لە وانەی سێیەم لە بیکاری پۆلی 12 لە بەشی یەکەم لە کەرتی یەکەم، کۆتا بابەت کە لەو کەرتە هەمانە چییە؟ بابەتی هاوجێبوونەکانە، کە هاوجێبوون لەگەڵ تەوەرەی y و هاوجێبوون لەگەڵ خاڵی بنەڕەت. هاوجێبوون لەگەڵ تەوەرەی y و هەروەها هاوجێبوون لەگەڵ خاڵی بنەڕەتمان هەیە. کە هاوجێبوون لەگەڵ تەوەرەی y مەبەستمان چییە؟ واتە جووتە و هەروەها کاتێک کە دەڵێ هاوجێبوون لەگەڵ خاڵی بنەڕەت واتە تاکە، یا دەڵێ f ی x f ی سالب x یەکسانە بە f ی x. لێرەش پێمان دەڵێ f ی سالب x یەکسانە بە سالب f ی x، یا ئەوەتا x و y کاتە کە هاوجێ دەبی لەگەڵ تەوەرەی y، ئەو کاتە دەبێتە سالب x y. و بۆ خاڵی بنەڕەت یا ئەوە کە گەر نەخشەکە تاک بوو، ئەو کات x و y هەم x سالبە هەم y مان سالبە. طبعا هاوجێ بوون لەگەڵ تەوەرەی y واتە نەخشەکە جووتە، یا دەڵێ نەخشەکە جووتە. لە پرسیارا دەڵێ هاوجێ کامێک لەو نەخشانە هاوجێ لەگەڵ تەوەرەی y، یان دەڵێ کامێک لەو نەخشانە جووتە. بە هەمان شێوە لە بۆ خاڵی بنەڕەت کامێک لەو نەخشانە هاوجێ لەگەڵ خاڵی بنەڕەت و کامێک لەو نەخشانە تاکە، یا دەڵێ کامێک لەو نەخشانە و مەرجە جێبەجێ دەکا، بۆ شێش دەتوانی بێتەوە، یا خاڵێکمان دەداتێ دەڵێ کاتێک نەخشەکە هاوجێ لەگەڵ تەوەرەوەی کامێک لەو خاڵانە دەکەونە سەر نەخشەکە، دەکەونە سەر تەوەرەکە. بەو شێوەیە پرسیاری لێ دێتەوە. طبعا دەبی تێبگەین کە هاوجێبوون لەگەڵ تەوەرەی y چییە و هاوجێبوون لەگەڵ خاڵی بنەڕەت چییە. دوایی ڕسمی هەم تەوەرەی y هەم خاڵی بنەڕەت دەکەین. ئێستا بە چ جۆرە نەخشەک دەڵێین جووت؟ ئەگەر هات و توان جووت بوو و لە هەمان کاتدا ئەگەر هات و توان تاک بوو، نەخشەکە پێی دەگوترێت تاک، یا دەڵێن لەگەڵ خاڵی بنەڕەت هاوجێ. ژمارە بە هەمان شێوە، ژمارە بە هەمان شێوە ئەویش هەمیشە جودانی هەر ژمارەکمانە بۆ کاتە جووتە. Absolute value هەرچی لەناو بوو هەر جووتە، ناو absolute value هەرچی تێدا بوو هەر جووتە، تەنیا یەک حاڵەت نەبیت، ئەگەر هاتوو لە ناو نرخی ڕووتەکەدا نەخشەشی تاک کۆ یان کەم نەخشەشی جووت بوو، ئەو کات هیچیان، ینی نە تاک نە جووت دەبێت. ئەگەر نا بە هەموو شێوەکانی نەخشەکەی نەخشەکە نرخی ڕووت بوو، ئەو پێی دەڵێن چی؟ پێی دەڵێن جووتە. Cosine توانی هەرچی بێت دائیمەن جووتە، Cosine توانی هەرچی بێت دائیمەن جووتە. ڕەگ کاتێک لە ناو ڕەگ توان جووتمان هەبوو، ئەو کاتیش نەخشەکەش دەبێتە جووت. و یان x بە توانی کەرت، ئەگەر x ەکمان هەبوو، کەرتێکمان هەبوو، سەرەی کرد ژمارەکی جووت بوو دوو، سەرەی کرد هەر ژمارەکی جووت بیت، ئەو نەخشەکە دەبێتە جووت. طبعا ڕەگ و x ی توانی کرد هەروەکو یەکن. لە چ حاڵەتێک توانی تاک؟ لە حاڵەتی sine و بڵێن sine و tan دا، ئەگەر هاتوو لە sine و لە tan گۆشەکەیان تاک بوو نەخشەکە تاکە، گۆشەکەیان جووت بی نەخشەکە جووتە، بەڵێن توان تاک. بەڵام ئەگەر جووت بی ئەو کات دەبێتە جووت. لە ڕێکدا تەنیا x ەک توانی تاک بوو، دەبێ لێرەش بە هەمان شێوە تاک بێ، ئەو کات دەڵێن تاک. ئەگەر هاتوو ڕەگێکم هەبوو لێرە توان تاک و لێرەش جووتم هەبوو، ئەو کات دەبێتە چی؟ پێی دەڵێین هیچیان، لەو حاڵەتەش نابێتە نە تاک نە جووت. و هەروەها لێرە بە هەمان شێوە گەر x ەکەم هەبوو توانی ژمارەکەی سەرەوە تاک بوو کە بڵێن x ی توان کرد دەبی ژمارەکەی خوارەوەش تاک بی، ئەو کات دەڵێین چی؟ دەڵێین نەخشەکە تاکە. بۆ جووت و بۆ تاک ئەگەر هاتوو یعنی هەر حاڵەتی کرداری جارانیان لە بۆر جێبەجێ دەکەیت، چۆن جاران؟ یعنی بۆ من لە جاران و لەدا بەردەوام گۆ موجب لەسەر موجب هەر دەبتە موجب، سالب لەسەر سالب هەر دەبتە موجب، سالب جارانی سالب هەر دەبتە موجب، و هەروەها موجب جارانی موجب هەر دەبوو موجب. موجب مەبەستمان چییە؟ مەبەستمانەوەی کە نەخشەکە جووتانی. لەو حاڵەتانە هەمیشە نەخشەمان چ دەبی؟ جووت دەبی. و ئەگەر بە پێچەوانەوە گوتمان ئەو حاڵەتە هەمیشە نەخشەکە جووت دەبی، و ئەگەر هات و سالب لەسەر سالب بوو، یان ئەوەتە سالب دابەش موجب بوو، یان بڵێین سالب جاران موجب، ئەوە لەو حاڵەتانە هەمووی نەخشەکە دەبیت بە چی؟ دەبیت بە تاک. یەک حاڵەتمانەیە کە دووبارە وەکو ئەوانە دەبێتە هیچ، ئەگەر هات و تاک کۆی یا کەمی جووت بوو، ئەوە ئەو کات دەڵێین هیچیان. بە هەمان شێوەی یعنی لە حاڵەتی جووت کۆ یا کەمی تاکدا دەڵێین چی؟ دەڵێین هیچیان. لە حاڵەتێک نامنرخی ڕوو جووت کۆ یا کەمی تاک بوو هەر هیچیان. ئەگەر هاتو x ی توان تاک جووتمان هەبوو لە دەرەوە لە ژێر ڕەگ، ئەو کاتەش دەبێت بە چی؟ ئەو کاتەش دەبێت بە هیچیان. ئەوانە حاڵەتەکانی تاک و جووتن. ئێستا دێین ڕوونی دەکەینەوە لەبەر چ کاتێک ناونرخی ڕوو ئەگەر جووت و تاک بوو ناتوان دەبێتە هیچیان، یعنی ئەوانە هەموو ڕوون دەکەینەوە بە وێنە بۆی باشتر تێبگەیت. زۆر باش، ئێستا لە هاوجێبوونەکان f x یەکسانە بە x توان دوو، هەروە f x یەکسانە بە x توان سێم هێناوە. چۆن دەزانی کە ئەویان جووتە و کە ئەوەشیان تاکە؟ بێگومان دەڵێنەوە لەبەرەوەی جووتە جووتە، ئەوەشیان لەبەرەوەی توانی تاکە پێی دەڵێن تاک. بەڵام ئەم شتەشی دیکە ڕوون دەکەینەوە لەوەی باشتر تێبگەی کاتێک بە وێنە ئەگەر هاتوو هاتوو چۆن بزانم کامەی جووتە و کامەی تاکە. ئەگەر ئەو وێنەی x توان دوو بیت، یاسای جووت دەڵێت f ی سالب x دەبی هەر بکاتەوە f ی x، و لە تاکیشدا دەڵێین f ی سالب x یەکسان دەبی بە سالب f ی x. باش، ئەگەر بێی تاقی بکەینەوە لە شوێنی هەر x سالب دانێ، یعنی دێتە f ی سالب x یەکسان دەبی بە سالب x ی هەمووی تواندوو، تەبعەن ئەوەش دەبیتەوە چ؟ هەر x تواندوو. f ی سالب x یەکسان بوو بە x تواندوو، یعنی f ی سالب x یەکسان بوو بە f ی x. کەواتە زانیم کە ئەو نەخشە نەخشەکی چییە؟ جووتە. ئەوە گەر هاتوو بە پێی یاساکە شیکاری بکەین. ئەی لەسەر وێنە چۆن بزانم جووتە؟ لە وێنەدا هەمیشە وێنەی جووت لە بەشەکەی تەنیشت، یعنی بۆ نموونە لە خوارەوە بە هەمان شت دووبارە دەبتەوە لە لاکەی دیکە، بۆ نموونە لای موجەبەوەم هەیە لە سالبەکەی x هەمان شت دووبارە دەبتەوە، یان دێم دوو خاڵ وەردەگرم بە موجەب و بە سالب، بۆ نموونە خاڵی یەکی موجەب و هەروە خاڵی یەکی سالب، هەردووکیان هەمان y یان هەیە، هەردووکیان لە y یەک، یعنی f ی یەک هەر دەکاتەوە یەک و f ی سالب یەک هەر دەکاتەوە یەک، هەردووک هەمان y یان هەیە، دوو x کە یەکی موجەب یەکی سالبە هەمان y یان هەیە. لەو حاڵەتەشدا دەزانم کە نەخشەکەمان جووتە. بۆ نەخشەی تاک هەر بە هەمان شێوە، ئەوە گەر نەخشەکی تاک بیت چۆن ڕوونی دەکەیەوە کە ئەو نەخشەیە تاکە؟ تەبعەن یاسامان هەیە لە بۆ تاچکە نووسیمان f ی سالب x یەکسانە بێ. تەبعەن یەکەم جار f ی سالب x دابنێینەوە لە بۆ نەخشەکە دەبتە سالب x توانی سێ. سالب x توان سێ یەکسانە بە چی؟ x توان سێ f ی x ەکەمان بوو، سالبەکە لە شوێنی خۆیدا دەمێنێت، ئەوەی لێرە بەش. لێرە زانیم کە ئەوە چییە بە پێی ئەو فۆرمەی کە هەمە دەزان کۆ نەخشەکە نەخشەکی تاکە چوە بۆ نەخشەی تاک ئەو مەرجەمان هەیە، ئەو مەرجەش بۆ نەخشەی جووتەکە ئێستا جێبەجێمان کرد. لەوێنە چۆن بزانم؟ لەوێنە بە هەمان شێوە یەکمان هەیە یەکی موجەب یەکی سالب، کاتێک یەکی موجەب وەردەگرین و کاتێک یەکی سالب وەردەگرین. دەبینم خاڵی یەک و یەکم هەیە لێرە، لێرەش خاڵی سالب یەک و سالب یەکم. یعنی کاتێک دیسان دوو x مان وەگرتی، x یەکی موجب و x یەکی سالب، بەڵام دوو y جیاوازم لە بۆ دەرچوویتەوە، یعنی دوو y هەمان ژمارەیە بەڵام بە negative positive، یعنی بە جیاوازی، یعنی هەمان ژمارە دەرناچی دوایەکە، یەکەکیان positive دەبی یەکەکیان بە negative. یان هەر بەبێ وەرگرتنی خاڵیش هەمیشە ئەو بەشەی ئێرە لێرە دەردەچی. ئەگە وێنەکە ئەوان بکرد بە ئەو بەشە لێرە دەردەچوە، وەکو ئەوە نییە کە وێنەدانەوەمان هەبوو بەنەوە ڕاستەخۆ وا دەردەچیت کە لێرە هەمان شت، یعنی هەمان شت کە لێرە هیتمان لێرە شەیتمان بەڵام بە پێچەوانەوە. و لێرە کە هەمان شتمان هەیە یعنی توانین بڵێ کە وێنە دانەوەیە یان reflection ێک دروست دەکاتن، هۆش rotation ە. ئەوە هەمان شت کە rotation دەبیت، ئەوەش reflection دەبیت کە لەو بەری دەتوانانی هەمان شت ببینیەوە. بەو شێوەیە دەتوانم نەخشەکان جیاکەم. یان چۆن بزانم نەخشەکی لەو شێوەیە کە هەمە؟ ئێستا گەر هات و چۆن وێنەکەم هەیە، چۆن بزانم کە ئەو وێنەیە هیچ یەک لەو هاوجێبوونانە نییە؟ چیم هەیە؟ بۆ نمونە fx یەکسانە بە x کۆ دوو، نرخی ڕووتی x کۆ دوو. چۆن دەزانم ئەوە نەجووتە نەتاکە؟ ئەگەر بین تاقی بکەینەوە، بە هەرتمانە و ناو نرخ دەبێتە جووت، بەڵام لە ناو نرخ چم هەیە؟ x ەکەم هەیە توانی تاک کە دەبتە تاک، ئەوەیان کە تاکە کۆ ژمارەش کە جووت بوو، بەڵام لەبەر ئەوەی تاک کۆ جووت دەبێتە چی؟ هیچیان. دەڵێن هیچیان. لە وێنەدا چۆنە؟ لە وێنەدا چۆن دەزانم هیچیان نییە؟ x کۆ دوو لەسەر هێڵی x لە بەشی سالب دوو وێنەکەم هەیە بەو شێوەیە. باش، هەم لە هاوجێبوون لەگەڵ تەوەرەی وەیان دەڵین هەم لە جوود و هەم لە تاک باسمان کرد. لە جوود هەمان شت وێنە دەداتەوە لە تەنیشتە خۆی، بەڵام لە تاکدا rotation دەبیە. دەڵین rotation مەبەستمان چییە؟ زۆزە لە ڕسمی شێ rotation ەکە بە 180 پلە 90 پلە rotation دەکەی، rotation بەو شێوەیە کە دەهاتە بەشی خوارەوە. بەڵام ئەگەر تەماشای وێنەیەکەین، ئەگەر تو یەکی موجب یا دووی موجب و دووی سالب وەربگری، طبعا لە دووی موجب هەر نیتمان، تەنیا لە دووی سالب وێنەم هەیە، یعنی نەدەبیتە reflection نەدەبیتە rotation. کاتەوە دەڵێن چ؟ دەڵێن هیچیان نیە، لەبەرەوەی نەوێنەی دایتەوە و نە rotation یش بووە. بەو شێوە دەزانم کە ئەو نەخشەیە نەجووتە و نە تاکە. یاگەر بین تاقی بکەینەوە بڵین f ی سالب x، طبعا سالبی لە شوێنی x دانەی، سالب x کۆ دوو یەکسان نییە بە f ی x، و هەروەها یەکسانیش نییە بە f ی سالب x. انی ئەو نەخشەیە نە f ی x ە نە f ی سالب x ە. ئێ چییە؟ ناتوانم هیچی لێ بۆ دیاریکانی کە چونکە سالب x یش لێ دەبێتە چی؟ باشە، ئەوگەر سالب x یشمان لێدا ئەو دووە یەکسانی نیە، ینی نە f ی x نە مەرجی f ی x یەکسانە بە f ی سالب x جێبەجێ دەکا، و هەروەها نە مەرجی f ی سالب x یەکسانە بە سالب f ی x جێبەجێ دەکا. هیچ یەک لە مەرجەکان جێبەجێ ناخە، کەواتە دەڵێن چ؟ دەڵێن ئەوە کە هیچیانە. پرسیارێکمان هەیە f x یەکسانە بە سێ x کەمی یەک بە توانی دوو کۆ شەش x، دەڵێن کە تاکە یا جووتە؟ دەڵێم مامۆستا لێرە تاک و جووت جارانی تاک تاکە، ئێرەش بەرەوەی جووت دەڵێن تا جووت جووت کۆی تاک دەبێتە هیچیان. نەخێر، کاتێک کە کەوانەم هەبوو توانی لەسەر بوو دەبێ ئەو کەوانەیە بکەیەوە، ئینجا دەزانین کە ئەو نەخشەیە تاکە یا جووتە. ئەگەر نازانی کەوانەی تواندوو چۆن دەکرێتەوە، ئەگەر a کۆ b بوو بە توانی دوو، واتە ئەگەر ئێرەمان کۆ بوو دەڵێین چ؟ a بە تواندوو ڕادە یەکەم هەوی بە تواندوو، لەبەرەوەی کۆی دەنووسین کۆ دوو جارانی ڕادەی یەکەم جارانی ڕادەی دووەم کۆ ڕادەی دووەم هەوی بە تواندوو. ئەگەر هاتوو کەممان هەبوو ئەو کات دەڵێین a بە تواندوو کەم دوو جارانی a جارانی b کۆ b بە تواندوو. بەو شێوەیە ئەگەر کۆ بوو وادیکەین و ئەگەر کەم و تەنیا ئەوەیە کە لێرە کۆ کەمەکە گۆڕانکاری بەسەردا دێت پێی پرسیار. بۆ نمونە گەر ئەو نەخشەیە بکەینەوە توانی دوو. f ی x یەکسانە ڕادە یەکەم هەمووی بە توان دوو سێ x هەمووی بە توانی دوو کەم دەنووسمەوە دوو جارانی سێ x جارانی یەک کۆ یەک هەمووی بە توانی دوو. تەبعەن سێ x بە توانی دوو دەبتە نۆ x بە توان دوو، دوو جاران سێ جاران یەک هەر دەکاتەوە شەش x کۆ یەکەش وەکو خۆی. چیمان هەیە لە دوای کەوانە؟ موجب شەش x، موجب شەش x یش دەنووس. موجب شەش x سالب شەش x یعنی وەکو بڵێم شەش کەمی شەش بێگومان سفر دەکات، کەواتە چ دەمینێتەوە؟ ئەوەی کە دەمینێتەوە چیە؟ نۆ x بەتوانی دوو کۆ یەک. باشە نۆ x بەتوانی دوو کۆ یەک تاکە یا جووتە؟ جووتە، لێرەش جووتە، ئەوەش جووتە، کەواتە دەزانم کە ئەو نەخشەیە جووتە. دەڵێن نەخشەکە نەخشەشی چییە؟ جووتە. مامۆستا تاقیکەوە، ئێ تاقیکردنەوەکە چییە؟ بەو شێوەیە سالب x دادەنێم، نۆ سالب لە شوێنی x دادەنێینەوە کۆ یەک، لەبەرەوەی توانی دووە هەروەک خۆی دەردەستەوە، نۆ x توانی دوو کۆ یەک f ی سالب x، کەواتە f ی سالب x یەکسانە، ئەوە هەر هەموو یەکسانە بە چ؟ یەکسانە بە f x، کەواتە دەڵێین چ مەرجی جووت جێبەجێ دەکا و نەخشەکە جووتە. زۆر گرینگە کاتێک کە کەوانی توان دوو دید بیکەینەوە، ئینجا ئەو کات دەستکەی بە شیکارکردنی پرسیارەکە. کۆمەڵێک پرسیارمان هەیە بزانین تاکە یان جووتە، تاک یا جووت. باش گوتمان sine و cosine تەمەشای چ دەکەی؟ تەمەشای گۆشەکە دەکەی کە لێرە کە sine ی x ی کە توان چەندە توانیەکە، کەواتە ئەویان تاکە. و هەروەها جووت دابەشی تاک هەر دەبتەوە چی؟ هەر دەبتەوە تاک. دەی تاک کۆ تاک، کەواتە نەخشەکەمان چییە؟ تاکە. f x یەکسانە یەک جووتە، جووت کۆ تاک، کەواتە دەڵێین چ؟ هیچ. یان کێرە هیچیان بوو، کەواتە نەخشەکە هەمووی دەبێتە چی؟ دەبێتە هیچیان. ئەە بە ڕەگی x، ڕەگی x جووتە یا تاکە؟ ئەگەر وێنەکەی بینێ مشی خۆ دەزانین کە ئەو نەخشەیە نە جووتە نە تاکە. چۆن دەزانم نە جووتە نە تاکە؟ دەبتە x بەتوانی یەک لەسەر دوو. گوتم لە حاڵەتی کرد ئەگەر سەرە تاک بوو دەبی خوارێش تاک بی، ئەگەر نا دەبێتە هیچیان. لەبەرەوەی سەرەوە ژمارەکی تاکە لە خوارە ژمارەکی جووتمان هەیە، کەواتە دەڵێین هیچیان. f x یەکسانە بە x بەتوانی دوو لەسەر سێ جووت بوو، ئاستە خۆ سەرەوە هەرچی بووە پێی دەڵێن جووت. تاک بوو گەر خوارێش تاک بین، تەبعەن خوارێ تاک نیە دووبارە خوارێ جووتە، کەواشە بەوەش دەڵێن چێ هیچیان. یعنی گەر ڕەگت هەبووە باشترە بیکێ کرد، یا دەڵێن کە ئەو ڕەگە چۆن وای لێهات، ئەوەی کە لە ژوورەوە هەیتمان کە ئیزن سورای توانی یەکە بۆ خۆشی ڕەگی دووجار دەڵێن ئەوەی لە ژێر دەستە سەرەوەی کرد، ئەوەشی دەرەوەی ڕەگەکە دەستە ژێرەی کرد، بەو شێوەیە دەکرێت. یعنی ئەگەر ئەوە ئەومان بنووسی با بەو شێوەیە بوو. x توانی دوو ڕەگی سێجا. f x یەکسانە بە cosine inverse، cosine inverse یەکسانە بە چی؟ یەکسانە یەک لەسەر cosine x. cosine جووت ژمارەشمان هەیە جووت، ئەو ژمارەی لەگەڵ x ی توان کرد تێکەڵی مەکە، ئەو ژمارەی پەیوەندی بە x ێک نییە کە توانی کرد بی، ئەو x ی توان کردە ڕەگە دەیکەینەوە. بۆیە دەڵێن ئەگەر ژمارەی سەرەوە جووت بوو جووت، ئەگەر ژمارەی سەرەوەمان تاک بوو خوارش دەبێت تاک بێ بکات پێی دەڵێن تاگەر نا هیچی تیان. ئەوشیان دەڵێن چ؟ دەڵێن جووتە. یا ئەگەر پرسیارەکە بەو شێوەیە بە x cosine ی x، ئەوە جووت، x یش بەتەنیا تاک، تاک جارانی جووت هەر دەبۆ چی؟ هەر دەبۆوە تاک. ئەوە کۆمەڵە پرسیار لەسەر تاک و جووت. ئەوەی کە لەسەر تاک و جووت پێویست بوو هەمومان ڕوون کردیتەوە. پێم وانیە شتێکی وامان بێ لەسەر بابەتی تاک و جووت. دێینە سەر پرسیارە وەزاریەکان. دەست دەکەین دیارکردنی پرسیارە وەزاریەکان لە بابەتی هاوجێبوونەکان یان دەڵێن تاک و جووت. پرسیاری یەکەم کە هەمانە دەڵێن کام لەم نەخشانەی دێت تاک نییە؟ ئەی f x یەکسانە یەک لەسەر x، b ڕەگی سێجای x، c f x یەکسانە بە cosine توان دوو x، و هەروەها d f x یەکسانە بە x cosine x. بێگومان ئەی یەک لەسەر x جووت لەسەر تاک دەبێتە تاک. کەواتە ئەوان نابێتە وڵام ڕەگی سێجای x ئەویش هەر بە هەمان شێوە تاکە. ئەو هەروەها سی sine ی توان دوو x وتمان لە sine و tan دا بەپێی گۆشەکە کە لە ناو کەوانەکە ئیتمان بێگومان x توان دوو جوودە کەواتە دەڵێن سی دەبێتە وڵام بۆ پرسیارەکەمان. پرسیاری دوای ئەو بە هەمان شێوەکان نەخشانەی دێت تاک نییە. Fx ئەمجا لە ئیدا چمانە fx یەکسانە بە x توانی سێ کۆ 4x توان سێ تاکە کۆ دوو جاران تاک تاک کەواتە تاک و تاک دەبنەوە تاک ئەوە نابێتە وەڵام. b چیمان هەیە لە b؟ sine x کۆ یەک لەسەر x sine x تاکە یەک لەسەر x دوو لەسەر تاک دەبێتە تاک تاک کۆ تاک بە هەمان شێوەش دەبێتە تاک. سی x cosine x x تاکە cosine جووتە تاک جارانی جووت دەبێتەوە تاک کەواتەوەش نابێتە وەڵام. d x توان دوو کۆ سێ x x توان دوو جووتە کۆ سێ x سێ جووتە x یش تاکە جووت جارانی تاک دەبێتەوە تاک جووت کۆ تاک دەبێتە چی؟ دەبێتە هیچیان. پرسیارەکە دەڵێ کام نەخشانی دێت تاک نییە؟ دەی باشە d هیچیان نییە کەواتە تاکیش نییە لەبەرەوە دەڵێن d دەبێتە وەڵام. پرسیاری دوایی ئەو کام لە نەخشانی دێت جووتە؟ ئەو جارە ئەیدا چمانەیە f x یەکسانە بە x توان دوو کۆ x جووت کۆ تاک هیچیان تەبان. b چمانەیە cosine x cosine x جووتە کەواتە ئەویان دەبێتە وەڵام. پرسیاری دوای ئەو دەڵێ هاوکێشەی ئەو نەخشەیە کە ڕوونکردنەوەی هاوجێیە لەگەڵ خاڵی بنەڕەت بۆ دوو خاڵ یەکتر بڕینی ئاسۆیی هەیە لە x یەکسانە بە یەک و x یەکسانە بە سالب یەک. یەکەم شت چمانە هاوجێ لەگەڵ خاڵی بنەڕەت واتە چی؟ واتە تاکە کام لە نەخشەکان کاتێک تاک بوو دەبی دوو یەکتر بڕینی ئاسۆیشی هەبی لە x یەکسانە بە یەک x یەکسانە بە سالب یەک. لە a دا چم هەیە؟ x توانی دوو کۆ یەک لەسەر x x توان دوو کۆ یەک بێگومان x توان دوو جووتە ژمارەش جووتەوە جووتمان هەبوو لەسەرەوەی کرد و هەروەها لە خوارەوەش چمانە x توان دوو کۆ یەک لەسەر x جووت کۆ جووت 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 لەسەر تاک ئەوە دەبێتە تاک بەڵام x توان دوو کۆ یەک یەکسان نابی بە سفر لەبەرەوە یەکتر بڕینی ئاسۆیمان نابێت کاتەوە نابێتە وەڵام. b کە هەمانە چییە؟ x توان دوو کەم یەک لەسەر x ی توان دوو جووت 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 لەسەر جووت ببور x ی توان سێ پێم وایە جووت لەسەر تاک بە هەمان شێوە دەبێتە چی؟ لەبەرەوەی سەرەوەمان جووت لەسەر خوارێ تاکە دەبێتە تاک کەواتەوە هاوجێ لەگەڵ خاڵی بنەڕەت یەکتربڕینی ئاسۆیی سەری کەرتمان یەکسان دەکرد بە سفر دەی x یەکسان دەی بە موجب سالب یەک کەواتە b دەبێتە وەڵام بۆ پرسیارەکە. کام لەم نەخشەی دێت ڕوونکردنەوەی هاوجێ لەگەڵ خاڵی بنەڕەت دووبارە دەڵێ کام لەم نەخشانە خاڵی بنەڕەت واتە تاکە و دوو یەکتربڕینی ئاسۆیی هەیە لە x یەکسانە بە دوو x یەکسانە بە سالب دوو. یەکەم شت هەمانە ئەی x ی توانی دوو کۆ چوار لەسەر x ی توان سێ تەبعەن جوو لەسەر تاک دەبێتە تاک بەڵام x توان دوو کۆ ژمارەی موجەب یەکسان نابیت بە سفر لەبەر ئەوە a نابێتە وەڵام. b x توان دوو کەم چار لەسەر x توان چار جووت لەسەر جووت هەر دەبێتەوە جووت پێویستە چوی هاوجێبی لەگەڵ خاڵی بنەڕەت کەواتە ئەوەشیان لەبەرەوەی جووتە نابێت. ئی سێم کە هەمانە x توان دوو کەمی چوار لەسەر x توان سێ جوو لەسەر تاک دەبێتە تاک نەخشەکە تاکە واتە هاوجێ لەگەڵ خاڵی بنەڕەت ئەدی یەکتر بڕینی ئاسۆیی x توان دوو کەم چار یەکسانە بە سفر دەی x یەکسان دەی بە موجەب سالب دوو کەواتە سی دەبێتە وەڵام. پرسیاری دوێ کام لەم نەخشانەی دێت لەگەڵ تەوەرەی y هاوجێیە؟ نەخشەکان چوچن کە هەمانە ئەی f x یەکسانە بە x sine x x sine x سالب زا یعنی وەکو بڵێن تاک جارانی تاک بێگومان جووت دەکا کەواتە a ڕاستەخۆ دەبێتە وەڵام. ئەم لەم نەخشانەی دێت جووتە. ئەی چیمان هەیە؟ دوو کۆ cosine ی x x ی توانی سێ کەمی یەک جووت کۆی جووت تەبعەن سەرەوە دەبێتە جووت لە خوارێ تاک کەمی جووت تاک کەمی جووت دەبێتە هیچیان کەواتە نەخشەکە نابێتە نە جووت نە تاک. b چیمان هەیە؟ نرخی root ی x. کەم sine ی x. جووت کەمی تاک ئەوەشیان کە دەڵێن چی؟ هیچیان. لەبەرەوەی نرخی ڕووت جووتە ئێرەش تاکە گوتمان تاکو جووت کاتێک کە کۆ یا کەمی لە نێوان بوو نابێتە هیچ یەک لە نەخشەکان هیچ یەک لە هاوجێ بوونەکان. سی x کەمی x ی توان سێ تاک کەمی تاک هەمووی دەبێتە چی؟ تاک ناونرخی ڕووت. بەڵام هەرچمان هەبوو ناونرخ ڕووت دەڵێن چییە؟ دەڵێن جووتە. چ تاک بی چ جووت بی هەر دەڵێن جووتە. کەواتە C دەبێتە وەڵام بۆ پرسیارەکەمان. پرسیاری دوایە و هاوکێشە دەڵێن چ کام لەمانەی دێت ڕوونکردنەوەی بۆ ڕوونکردنەوەی نەخشەی fx یەکسانە بە x توانی سێ کۆ چار x ڕاستە. ئەی چیم هەیە؟ f سالب x یەکسانە بە f x واتە چی؟ ئەوە واتە دەڵێین جووت. تەبعەن ئەو نەخشەی کە هیتمان چییە؟ x ی توان سێ کۆ چوار x f x. جووت ئەو نەخشەیە؟ نەخێر، تاک کۆ جووت جارانی تاک ئێرە دەبێتە تاک، ئێرەش دەبێتە تاک، تاک کەمی تاک هەموو نەخشەکە وا دەکات کە بڵێین تاکە، کەواتە ئەویان نابێتە وەڵام. B چیمان هەیە؟ f سالب x یەکسانە بە سالب f x. بەڵێ، لەبەرەوەی نەخشەکەمان تاکە، کەواتە B دەبێتە وەڵام بۆ پرسیارەکەمان. پرسیاری دوای ئەو کام نەخشانەی دێت جووتە؟ ئەی چیم هەیە لە A دا؟ x ی توان دوو sine ی x، x توان دوو جووتە sine ی x تاکە، تاک جارانی جووت دەبێتە تاک، نابێتە وەڵام. دوای ئەو چم هەیە؟ x ی توانی دوو جارانی y کۆ چوار y کەم سێ x ی توان دوو یەکسانە بە سالب یەک. ئەوە چۆن شیکار دەکرێت؟ لەو حاڵەتەدا چ بکە؟ y ەکان ڕاستەوە خەتێکی بەسەردا بێنە، y دابنێ کە ئیشمان لەگەڵ y ئیشمان لەگەڵ x ە، جووت کۆ دیسان جووت چکە ژمارەیە کەم جووت یەکسانیشە بە جووت. کەواتە دەزانم کە نەخشەکەم چییە، نەخشەشی جووتە، کەواتە ئەویان دەبێتە وەڵام بۆ پرسیارەکە. کام نەخشە خاصەتی f سالب x یەکسانە بە سالب f x جێبەجێ دەکات؟ یان کام لە نەخشەکان؟ تاکە نەخشە یەکەم x توان سێ کۆ x دیارەوە کە A نەخشەکی تاکە، ببورن نەخشەکی جووتە لە بەرەوەی ناو نرخی ڕووت تاکمان هەیە x توان سێ کۆ x تاکە، بەڵام لەبەرەوەی ناو نرخ ڕووتە دەبێتە جووت، کەواتەوە نابێتە وەڵام. B ڕەگی یەکەم x ئەوە هەر هیچیان نییە لەبەرەوەی ڕەگی x نەدەبێتە تاک دەبێتە جووت. C چمانە؟ x توان دوو کۆیەک لەسەر x، تەبعا سەرەوە جووتە خوارەوە تاکە، کەواتە جووت دابەشی تاک دەبێتە تاک، کەواتە C دەبێتە وەڵام بۆ پرسیارەکە. کام یەک لەم نەخشانەی جووت نییە؟ جووت نییە واتە چی؟ واتە یا تاکە یا هیچیانە. بێگومان x تانی x، x تانی x تانی x تاکە، x یش بە تەنیا تاکە، تاک جارانی تاک دەبێتە جووت، بەڵام لە پرسیارەکە پێمان دەڵێ کامەی جووت نییە، کەواتەوە نابێتە وەڵام. دووەم شت چیمان هەیە؟ sine ی تواندوی x لەسەر یەک کۆ cosine تواندوی x جووت، بە هەمان شێوە جووت دەبێتەوە جووت، کەواتە ئەوەش نابێتە وەڵام. سێ لەسەر نرخی ڕووتی x جووت لەسەر جووت بە هەمان شێوە جووت، ئەوەش نابێتە وەڵام. D چیمان هەیە؟ x ی توان دوو لەسەر x کۆ یەک ناو نرخی ڕووت، تەبعەن سەرەوە جووت خوارەوە تاک کۆی جووت دەبێتە هیچیان، کەواتە هەموو نەخشەکە هیچیانە. کەواتە D لەبەرەوەی نە تاکە بڵێن تاک نییە لەبەرەوەی هیچیانە، پرسیارەکە پێمان دەڵێت چ کام نەخشان جووت نییە، جار یا تاک دەبێت یا دەبێتە هیچیان، کەواتە D دەبێتە وەڵام. پرسیاری دوای ئەو بە هەمان شێوە دەڵێ کام یەک نەخشانی دێت جووت نییە. چیم هەیە؟ ڕەگی سێکەم x توان دوو، تەمام ڕەگی. سێکەم x توان دوو دیارە کە نەخشەکی جووتە، کەواتە ئەوە نابێتە وەڵام. سالبێک لەسەر x توان دوو بە هەمان شێوە نەخشەشی جووتە، نابێتە وەڵام. و هەروە x توان سێ sine ی x تاک جارانی تاک دەبێتە جووت، کەواتە ئەوشیان وەڵام نییە. x cosine x، x cosine x تاک کۆ جووت کە دەبێتە هیچیان، کەواتە D دەبێتە وەڵامی پرسیارەکە. پرسیارێکی جیاوازتر لەوانی دیکە کە لە وەزاریاتە دەڵێ وا دابنێ F نەخشەیەکی تاکی بەردەوام بێت، دەڵێ F تاکە و بەردەوامیشە، خشتەی بەرامبەر بەهاکان پێدەدات، دەڵێن چ F ی دوو کۆ F ی سالب چوار بدۆزەوە. خشتەکەمان هەیە وەک لەبەر چاوتانە و هەروەها پێمان دەڵێ نەخشەکەمان تاکە و ئەوەش کە هەیتمان بیدۆزەوە. لەبەرەوەی دەڵێ تاکە دەبی بزانی کە x و y چی لێ دێ، هەردووکیان دەبنە هەردووکیان سالب وەردەگرن. لەبەر ئەوە بۆ x ەکان کە هەمانە سالبی سالبیان دەدەین، یعنی دەبێتە F ی سالب دوو کۆ F ی ئەگەر سالب بدەینەوە دەبێتەوە موجب چوار. F ی سالب دوو لە خشتەکەدا چەندە؟ 64 کۆ و هەروەها F ی چوار چەندە؟ سالب هەشتا. ئێستا ئەو کە y ەکان بوو لێرە دەبێت چ بکەین؟ y ەکەش بە negative یاوە negative بدەینە y ەکە یا چ ئاوا چ بە ئەو ئەوەی کە هەمانە دەڵێن f x f سالب x یەکسانە بە سالب یەکانی هەر دەبی بە هەمان شێوە y ەکەشی سالبەک وەربگریت چون لێرە y شمان سالبە، کەواتە سالب 64 کۆ سالبەک لەو بینەوە دەبێتە موجب هەشتا. سالب 64 کۆی هەشتای بکەین بێگومان دەکاتە چەند؟ 16. کەواتە B وەڵامی ڕاست دەبێت بۆ پرسیارەکەمان. ئەوەی کە لێرە شیکارمان کرد کۆمەڵێک پرسیاری وەزاری بوو لە بابەتی هاوجێبوون یان دەڵێن لە بابەتی تاک و جووتدا.